سڵاو خوێنکارانی خۆشەویستم کاتتان باش لە لێکچەری شەشە تەواوکەری لێکچەری پێنجە کە لە لێکچەری پێنجە باسمان لە چی کرد باسمان لە پارتی یەکەم کرد لە کرۆنیک هارت فیلر باسمان لە ئەوە کرد کە لە کرۆنیک هارت فیلر چییە و ئینترۆدەکشن و ساینەکانی و سیمتەمس و با بڵێن دایگنۆس و ئەم بەشانەمان هەمووی باس کرد لە لێکچەری پێنج لەم لێکچەرەیە لە پارتی دووەمە باسی چیەکەین باز لە تریتمنتەکەین ئەو درەگانە ئەو کلاسانی درەگ کە بەکاری هێنرێت بۆ تریتمنتی کرۆنیک هارت فیلر چین و ئەکرێن بە چەند بەشێکەوە. First of all, we have 6 pharmacological families or classes that can be used to manage of heart failure. The first one is diuretics, angiotensin converting enzyme inhibitors, and angiotensin 2 receptor blocker, and the beta blockers, nitrate and hydralazine, and digoxin. In the first one, we have the diuretics. In the previous lecture, we mentioned that the diuretics was the types of the diuretics and the mechanism of action of the diuretic and how makes the diuresis. We mentioned before, but in this lecture, we just focus in the name of the medicine that used for the chronic heart failure. So in the chronic heart failure, diuretics are used to relieve the pulmonary and peripheral edema by increasing sodium and chloride excretion. واتە لە نەخۆشی کرۆنیک هارت فیلر ئەو کەسانی کە کرۆنیک هارت فیلریان هەیە دایورتیک بەکارهێنرێت بۆچی بۆ دووبارە گەڕانەوە یاخود چاکبوونەوەی ئەو هەڵئاوسانی کە ڕۆیە لە کاتی ئەم نەخۆشیە هەڵئاوسانەکە لە سیەکانە یاخود لە پەلەکانە یاخود لە هەر شوێنێکی ترەیە کە بەهۆی کرۆنیک هارت فیلرەوە گەیشتوێتەوەی کە حاڵەتی هەڵئاوسان و ئیدیما دروستکە ئەمیش بەهۆی چی چۆن ئیشەکات by increasing sodium and chloride excretion بۆی کە بڕێکی زیاتر لە سۆدیۆم و کلۆراید بکاتە دەرەوە. Actions of diuretics which is the blockade of the sodium reabsorption in the renal tubule لە لێکچەری پێشترا باسی ئەمەمان کرد چۆن میکانیزمی ئەکشنەکەی چۆنە هەیە لە ڕیناڵ تیبیولەکانە چۆن ئیشەکە چۆنە بێتە هۆی ڕیئەبزۆرپشن ئەبێتە هۆی بلۆکێج واتە ناهێڵە ڕیئەبزۆرپشنی سۆدیۆم جارێکتر لە گورچیلەکانە لە ڕیناڵ تیبیولەکانە ڕووباتەوە وەکو باسیشمان کرد دایورتیکەکان بەعام ئیش لەسەر چیەکەن لەسەر ئەواکەن کە پرۆسەی دایورسیس ڕووبا کە بریتە لەکردنە دەرەوەی شلەی لەش لە ڕێگەی میزەوە کە ئەمەش ئەبێتە هۆی دابەزاندنی hypertension وەکو لە لێکچەرەکانی ترا باسمان کرد. In advanced stage, the severe edema diuretics alone as monotherapy is insufficient and they are used in combination with the other agents. کەواتە ئەگەر هاتو حاڵەتی بابڵین کرۆنیک هارت فیلرەکە یاخود هەڵئاوسانەکە ئێدیماکە زۆر بوو بە تەنها بەکارهێنانی دایورتیک کافی نییە لەبەرەوە پێویست دەکات چی بکرێت پێویست دەکات کۆمباینیشن درەگێکی تر لەگەڵ دایورتیکەکە بەکار بهێنرێت. وەکو باسمان کرد دایورتیک جۆری زۆرە هیچێ لە جۆرەکانی دایورتیک چیە thiazide diuretic which are used when the degree of the edema is very mild and where there is no renal impairment. لە چه حاڵەتێکا بەکارهێن لەو کاتەیە کە با بڵێن هەڵئاوسانەکە ئێدیماکە چییە یعنی زۆر کەمە وهروەها لە هەمان کاتە کێشەی گورچیلەشی نیە نەخۆشەکە لەم حاڵەتەیە ئەتوانرێت thiazide diuretic بەکار بهێنرێت. Thiazides are ineffective. Patient with moderate to severe renal impairment, the glomerular filtration is decreased than the 30 milliliter per minute or moderate to severe edema symptoms. کەواتە ئەم جۆرە درەگە لە دوو حاڵەتە بەکار نەهێنرێت ئەگەر هاتو نەخۆشەکە کێشەیەکی زۆری گورچیلێ هەبوو ئیمپێرمنتی هەبوو لە گورچیلێ بە باشی ئیشی نەکرد ڕیناڵ دیسفانکشنی هەبوو وهروەها ئەگەر هاتو باڵێن ئێدیماکەی یاخود هەڵئاوسانەکەی زۆر بوو لەم دوو حاڵەتەیە ناتوانرێت thiazide بەکار بهێنرێت لەبەرەوە بە دیلی thiazide diuretic شتێکی تر بەکارهێنرێت کە ئێستا باسیەکەین.
جۆرێک تر لە diuretics چیمان هەیە loop diuretics mostly used in chronic heart failure and the doses needed for diuresis is greater than the needed for hypertension. ئمە لە لێکچەری hypertension باسمان کرد کە loop diuretic بەکارهێنرێت لێرەیە ئەو دۆزەی ئەو تەرکیزەی کە بەکارهێنرێت بۆ chronic heart failure دۆزەکەی زیاترێکە جورعەکەی زیاترێکە لەوەی کە بۆ نەخۆشێک کە hypertensionی هەبێ بینێ. Loop diuretics are effective with the presence of the renal impairment when the glomerular filtration rate decreases than the 30 milliliter per minute. But in those situations, it is better to be given in 2 or more small doses than in a single large dose. بەپێچوانی thiazide diuretic ئەگەر نەخۆشەکە کێشەی گورچی لێ هەبێت و ڕێژەی فلتەرکردنی لە ناو گورچیلەیە لە glomerular filtration کەمتر بێت لە 30 milliliter per minute لەم نەخۆشانەشە ئاساییە ئێمە توانین loop diuretic بەکاربێنین و ئیفێکتیڤیش ئەبێت بە پێچوانی thiazide diuretic کە نەمانەتوانی بۆ نەخۆشی بەکاریبێنین ئەگەر هاتوو کێشەی گورچیلە یاخود ئەگەر ئەدیمایەکی زۆری هەبووە بەکارمان بێنە بەڵام loop diuretic ئەتوانین بەکاریبێنین و هەروەها باشترێکە بە دوو جار یان بە زیاتر لە دوو جار بیدرێتێ دەرمانەکە وەک لەوەی بە یەک جار دۆزێکی زۆری بدرێتێ لەبەر ئەوە ئێمە drug of choice لەم حاڵەتەیە loop diuretic بەکارهێنین loop diuretic هەڵەبژێرین لەبەر ئەوەی ئەگەر هاتوو نەخۆشەکە کێشەی گورچیلەی هەبێ یاخود ئێدیمایەکی زۆریشی هەبێت loop diuretic هیچ کێشەی نییە و effective بێ. Duration of this action, they have a shorter duration of action which is average is 4 to 6 hours compared to thiazide which is 12 to 24 and produce less hypokalemia. Shorter duration of action هي ببراو لغا thiazide که ليرة 4 بو 6 ساعته بلام ل thiazide diuretic سنكا 12 بو 24 ساعته لهمان كاتا كم تريش حالتي hypokalemia توش بواتا كم بونوي كالسيوم. Heart failure patient with time will develop renal impairment. شتێکی نۆرماڵە ئەو نەخۆشانی کە هارت فیلریان هەیە بە مروری زەمن وردە وردە چیان لێت کێشەی گورچیلەیان بۆ دروست بێت weaknesses in the renal function گورچیلیان بە باشی ئیش ناکە. Because of that we will have to increase dose of loop diuretic to get the same effect. لەبەرەوە پێویستەکە ئێمە وردە وردە چی بکەین دۆزی loop diuretic زیادکەین بۆ ئەوەی کۆمپنسیتی ئەو حاڵەتە بکەین کە ئێمە وەکو باسمان کرد لە heart failure patientە چیت ئەبێت وردە وردە گورچیلەکانی سست ئەبێت. Loop diuretics have ceiling effect which mean they have maximum dose that we cannot exceed and we will not have any additional effect if we increase its dose. لهذه حالة أجر بينين دۆزەکەی بگەینە ماکزیمەمیش بەڵام سیرەکەین هەمان ئیفێکتی ئەبێت واتە ئەگەر 2 میلیگرام بێ و 10 بێ و 20 بێت سیرەکەی لە هەنێ حاڵەتە ئەبێ بەچی هەمان ئیفێکت پێوترێت سێڵین ئیفێکت کە ئیفێکتەکەی بە هەمان شێوازە بۆ هەر یەکەیەکیان بۆ ئەوەی ئەم سێڵین ئیفێکتە کەم بکەینەوە to overcome this ceiling effect we have to increase frequency of the loop diuretic and or combine loop diuretic with another diuretic for example thiazide. بۆ ئەوەی کە ئەمە کەم بکەینەوە پێویستە کات چی بکەین فریکوەنسی لە لوبدار یعنی بە چەند کاتێکی جیاواز بینێ و هەروەها لەگەڵ چیشا بەکاربین لەگەڵ درەگێکی ترا کە لێرە باسی چی ئەکرێت باسی thiazide دەکرێت. Side effectەکانی چییە؟ is more found with thiazide than loop diuretic and it is more likely to occur with patient of heart failure that hypertensive patient. هایپۆکالیمیا زیاتر ڕوئە لەو نەخۆشانی کە هارت فیلر یان هەبە بەراورد لەوانی کە تووشی نەخۆشی بەرزبوونەوەی پەستانی خوێنە بن و هەروەها هایپۆنایتریمیا هایپۆمەگنیسیمیا ئەن ڕیناڵ دیسفانکشن ئەمە لەو ساید ئیفێکتانەیە کە لە ئەنجامی بەکارهێنانی ئەم دەرمانەیە دەردەکەوێت. جۆری دووەممان باسی جۆری یەکەممان کرد لە 6 کلاسەکە کە چی بوو دایورتیک بوو. جۆری دووەم چییە؟ angiotensin converting enzyme inhibitors which are indicated as first line treatment
for all grades of heart failure due to the left ventricular dysfunction. ACE inhibitor angiotensin converting enzyme بەکاری هێنری وەکو first line treatment بۆ هەموو حاڵەتەکان بۆ هەموو ستەیجەکانی heart failure لەبەر ئەوەی ئیش لەسەر چیەکە ئیش لەسەر left ventricle کە بەرەو باشتربوونی ئەبا لەبەرەوەی ئەگەر هاتو ئێمە گەیشتینە حاڵەتی left ventricular dysfunction کەواتە ئەمە یەکێکە لە ستەیجە زۆر بەقوتەکانی heart failure. These agents exert their effect by reducing both the preload and afterload on the heart, thereby increasing the cardiac output. ئیشەکەی چۆناهی ئەکات ئیفێکتەکەی چۆنایی دەرەخات بەوەی کە ڕیدیوسی چی ئەکات ئەو لۆدەی کە لەسەر دڵ هەیە لە پێش ئەوی پۆمپی خوێن بکات و دوای ئەوی پۆمپیشەکات لە هەردوو حاڵەتەکەیە ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی کە کەمتر ئەو زەختە دروستەکات و هەروەها بەمەش چێ بێت cardiac output زیاکات. ئیشەکەی چی ئەکات ACE inhibitors ventricular remodeling reduce ئەم شتانە کە باسێکین ventricular remodeling واتە remodeling مەبەستمان چییە it means the change in the size structure shape and function of the ventricle or heart واتە ئەبێتە هۆی چی هەر حاڵەتێکی گۆڕانکاریەکە بێت لە سایزی دڵە لە ستراکچەرەکەیە لە شێوەکەیە لە فەرمانەکانی دڵە ئەمە بێتە هۆی چی ئەبێتە هۆی کەمکردنەوەی ئەو حاڵەتانە. Myocardial fibrosis which is defined as an increase in the quantity of the collagenous scar tissue in the heart واتە ئەو سکار تیشویەک دروستە بێت لە ماسوولکەکانی دڵە کە ئەمەش حاڵەتێکە ئەبێتە هۆی بچووکبوونەوەی ژووری با بڵێن ڤێنتریکڵەکان لەم حاڵەتەشە ئێمە ACE inhibitor بەکارهێنی بۆ ئەوەی ئەم حاڵەتی فایبرۆسە کە قەتماغەکردن و ئەستوربوونە کەمی بکەینەوە. Cardiac hypertrophy مەبەستمان چییە abnormal enlargement or thickening of the heart muscle کاتێککە دڵ بە شێوەیەکی ئەبنۆرمالی چی بێت با بڵێن گەورە بێت یاخود ئەستور بێت. norepinephrine release کەمتر norepinephrine دەرەدێت لەبەرەوەی وەکو باسمان کرد norepinephrine بێتەوەی چی ئەبێتەوەی vasoconstriction vasoconstriction بە هەمان شێوە کەمەکاتەوە sodium and water retentionیش کەمەکاتەوە. ACE inhibitors improve symptoms, slow disease progression and decrease mortality in the patient with heart failure stage C, and these patients should receive ACE inhibitor unless contraindication are present. کەواتە بە شێوەیەکی گشتی ACE inhibitors ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی ئەوەی کە ئەو نیشانانی کە دەرئەکەوێت لە نەخۆشیی هارت فەیلەرە کەمی ئەکاتەوە و هەروەها ناهێڵێت نەخۆشەکە بەرەو پێشتر بچێت پرۆگرێشنی زیاتر بکات و ڕێژەی مردنیش بە هەمان شێوە کەمەکاتەوە بە تایبەتی لە نەخۆشانی کە هارت فەیلەرەکەیان لە ستەیجی سیایە. ACE inhibitors should also be used to prevent the development of heart failure in high-risk patients, stage A and B. بەدڵنیاییەوە پێویستەکە بەکار بهێنرێت بۆ ئەوەی کە ئەو نەخۆشانی کە لە حاڵەتی ستێجی A و بیان بۆ ئەوی دیڤلۆپمنت نەبێت لە نەخۆشەکەیان بۆی زیاتر نەخۆشەکەیان لێ قورس نەبێ پێویستەکە ئەمە چی بەکاربێنین ACE inhibitors. When an ACE inhibitor is prescribed, it is important to ensure that the dose is started low and increased gradually to prevent sudden hypotension. کاتێککە تۆ نەخۆشێکت هەیە و ACE inhibitoری بۆ نووسی زۆر گرنگە دڵنیابیت لەوەی کە ئەم دۆزەی کە تۆ بەکاریهێنی لە چیوە بێت لە دۆزێکی کەمەوە دەست پێ بکەیت نەک ئەکسەر لارژ دۆز بەکاربێنی سلۆ دۆز وردە وردە هەتاوەکو بەپێی چی بەپێی بەرەو پێشچوونی نەخۆشێکە ئایا باشترە بێ خراپترە بێت وردە وردە دۆزەکەی زیاکەی بۆ ئەوەی حاڵاتێک تریشمان توش نەبێت کە بریتە لە چی sudden hypotension بە شێوەیەک زەختی دابەزێت کە لە پڕا لەوانێ ببێتە حاڵەتی شۆک و حاڵەتی مردن. کلاسی سێم لە درەگ کە باسی ئەکەین بۆ با بڵێن بۆ نەخۆشی هارت فەیلەر ئەویش بریتە لە چی angiotensin 2 receptor blockers.
They offer advantage over ACE inhibitors only in side effect of the ACE inhibitor, which is the dry cough. كأما زیاتر بابلين ببراو لەگەڵ ACE inhibitor ئەوەیە کە حاڵەتێکی بابلين dry cough هەیە کە لە کاتی بەکارهێنانی angiotensin 2 receptor blockers کەمتر ئەم حاڵەتە ڕۆیات. Kandi sartan, losartan and valsartan are FDA approved for the treatment of heart failure. Dragani که باس ما کرد لەلایەن Food and Drug of Administration که باڵێن administrationیشی گەورەیە لە ئەمریکا ڕێکخراوێکە کە هەموو ئەو دەرمانانە پێویستەکە لەلایەن ئەم ڕێکخراوە ئەپروف کرێت ئەنجاب کرێتە بازارەوە یەکێ لەوانەی کە ئەپروف کراوە ئەم سێ جۆرە دراگەیە کە لە angiotensin 2 receptor blockers کە بۆ تریتمنتی heart failure ئەنووسرێت. Therapy should be initiated at low dose and then titrated to the target dose. وەکو باسمان کرد پێویستەکات لە چیەوە لە دۆزێکی کەمەوە وردە وردە دەست پێ بکەین. بۆ نمونە kandi sartan 4 to 8 milligram ounce daily, initially target dose 32 milligram ounce daily. لە 4 بۆ 5 milligram ڕۆژانە یەک جار بەکارهێنرێت کە تارگت دۆزەکەی چەندێکە 32 میلیگرامە. ڤالزارتان 20 بۆ 40 میلیگرام ئەمە دوو ڕۆژ ببورە دوو جار بەکارهێنرێت لە ڕۆژێکە تارگت دۆزەکەشی چەندێکە 160 میلیگرامە. لۆزارتان 25 بۆ 50 میلیگرام ئۆنس دەیلی بە هەمان شێوە یەک ڕۆژ بەکارهێنرێت تارگت دۆزەکەشی بریتێ لە 50 بۆ 100 میلیگرام ئۆنس دەیلی. جۆری چوارەم لەو کلاسانەی کە ئێمە وتمان 6 جۆرمان هەیە یەکەم و دووەم و سێمان باس کرد ئێستا باس لە جۆری چوارەمەکەین کە beta blockersە. Recommendation offers that the beta blocker in all stable patients with heart failure and reduce the left ventricular ejection fraction should be used in the absence of contraindication. ئەتوانین ئێمە beta blockers لە هەموو حاڵەتەکان لە هەموو ستەیجەکانی heart failure بەکاربهێنین کە ئەبێتە هۆی چی ئەبێتە هۆیەوەی کە reduce left ventricular ejection لە beta blockers کە یەکێکە لەو درەگانی کە لەو نەخۆشانی کە heart failure زۆر بەکارهێنرێت. Through their pharmacological mechanism beta blockers which is blocking the beta 1 receptor on the heart muscle and they have different benefits in managing of heart failure. لەبەر ئەوەی میکانیزمی ئەکشنەکەی بە شێوازێکە کە ئیش لەسەر ماسوولەکانی دڵەکات لەبەر ئەوە ئەتوانین ئێمە لە زۆر ڕۆوە سوودی لێ ببینین بۆ ئەوەی کە ئیدارەی کەسێکی نەخۆشی پێ بکەین بە کە توش بووە بە نەخۆشی heart failure. Pharmacological mechanism of beta blockers in heart failure which is the slow the ventricular remodeling وەکو باسمان کرد ventricular remodeling واتە abnormal change بێت لە سایز و فانکشن و structure و شیپی دڵە کە ئەمەژە بێتە هۆی کەمکردنەوەی ئەم جۆرە درەگای بێتە هۆی کەمکردنەوەی ئەم حاڵەتە improve left ventricular systolic function and decrease heart rate and decrease renin secretion. Beta blockers due to those mechanism of beta blockers will have this benefit. سوودەکانی چی؟ ئەو باسی میکانیزمەکەی مان کرد سوودەکانی بێتە هۆی چی؟ slow disease progression and decrease hospitalization and reduce mortality. بەدڵنیاییەوە حاڵەتی مردن کەمترە کاتەوە کەمتر پێویستی بە نەخۆشخانە و بە حاڵەتی ئەوە بێ کە لە پڕ نەخۆشەکە بچێتە حاڵەتێکی شۆکەوە یان حاڵەتێکی کە ببرێ بۆ نەخۆشخانە. slow disease progression و هەروە نەخۆشەکەش لە حاڵەتێکە با بڵێن کە خەریکە بەرەو پێش ئەچێ نەخۆشیەکەی خەریکە خراپتر ئەبێ وەزعی نەخۆشەکە ئەمە ئەبێتە هۆی ڕاگررتنی وردە وردە چاکردنی نەخۆشەکە. Beta blocker, we should start beta blockers in very low doses with slow dose titration over a number of weeks or months to avoid the symptomatic worsening. واتە ئەمە پێویستەکات beta blockers زۆر
بە دۆزێکی کەم دەست پێ بکەین بە دۆزێکی زۆر کەم دەست پێ بکەین بۆ ماوەی چەند هەفتەیەک یاخود چەند مانگێک بۆ ئەوەی کە چی بێت ئەو نیشانانی کە هەیە زۆر خراپتر نەبێت. Not all the beta blockers can be used in management of heart failure. نا هەموو با بڵێن هەموو ئەو درەگانی کە کەونە کلاسی بێتا بلۆکەرسەوە بۆ ئەوە نابێت کە بۆ مانیجمنتی هارت فیلەر کارڤیدیلۆل میتۆپرۆلۆل and navivilolol and bisoprolol are the only beta blockers shown to reduce the mortality in the heart failure patient. ئەم چوار درەگەی کە باسمان کرد زیاتر ئەم چوار درەگە بەکارهێنرێ بۆچی بۆ ئەوەی حاڵەتی هارت فیلەر یاخود management of heart failure چاک بکەینەوە. Carvedilol 3.125 milligram twice daily and the initial target dose is 25 milligram twice daily. دو جار بەکارهێنێ لە ڕۆژەکە کە تارگێت دۆزەکەشی 25 میلیگرامە. Carvedilol CR 10 milligram once daily initially and the target dose is 18 milligram once daily and the metoprolol 12.5 to 25 milligram once daily initially and the target dose is 200 milligram once daily. Bisoprolol is 1.25 milligram once daily initially, target dose is 10 milligram once daily, and the nabivolol is 1.25 milligram once daily and target dose is 10 milligram once daily. ئەمە ئەو درەگانەیە کە لە کەونە کلاسی بێتا بلۆکەرس و شێوازی بەکارهێنانەکانیمان باس کرد. کلاسی پێنجەم کە بەکارەهێنرێت بۆ نەخۆشی heart failure which is nitrates and hydralazine. Nitrates or isosorbate dinitrate and the hydralazine have complementary action. The site of action are primarily venodilator and reducing in the preload, less blood will enter the ventricles. زیاتر چیەکەن ئەبێتە هۆی dilation و وەوە ئەکات کە بڵەدێکی کەمتر بچێتە ناو ventricleەکانەوە. Decrease heart filling, decrease heart rate and decrease in the exertion on the damage of the heart. کەمتر heart rate کەمەکاتەوە و هەروەها ئەگەر دامجێک شتێک تووشی هارد بێت بە هەمان شوێ بێتە هۆی کەمکردنەوەی. Hydralazine is a direct arterial vasodilator. ڕاستەوخۆ بێتە هۆی کە خوێنبەرەکان چی لێ بکات فراوانی بکات. That reduces after load, decrease total peripheral resistance. دوای ئەوەی کە لۆدێکی زۆر چێتە سەر خوێنبەرەکان و فشاری خوێن زیاکات ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی vasodilatation و فراوانبوونی مولو لە خوێنەکان و بەمەش پستانی خوێنی سەر مولو لە خوێنەکان کەمەکاتەوە. And increase cardiac output, the heart will pump more efficiently against less resistant to further distance. واتە لەم حاڵەتەشا بێتە هۆی چی cardiac output زیاکە خوێن زۆر بەهێز و زۆر بەتاقەتەوە پمپی بڵەدێکی زۆرەکە بۆ بەشەکانی تری لەش. A combination product of nitrates and hydralazine is available that contain isosorbate dinitrate 20 mg and hydralazine 37.5 mg. Nitrates and hydralazine are recommended in certain situations. Black population with heart failure, moderate to severe heart failure. And the combination is also appropriate as first-line therapy in the patient intolerance to ACE inhibitors. واتە بەکارهێنرێ لۆکو first line لە حاڵەتێکە ئەگەر نەخۆشێک توانای مقاومەی نەبێ بۆ بەکارهێنانی ACE inhibitor or ARBs because of renal insufficiency, hyperkalemia or hypotension کە لەوانەیە ئەو نەخۆشانە هەنێک لەم نیشانانیان هەبێت دوای بەکارهێنانی ACE inhibitor or ARB وەکو چی hyperkalemia بەرزبوونەوەی کالیسیۆمی ناو خوێن یاخود ئەگەر گوچیلەکانی بە شێوەیەکی باش ئیش نەکات یاخود حاڵەتی hypotension دابەزاندنی فشاری خوێن
بۆ ئاستێکی زۆر نزم. When the first or the second line therapy cannot relieve or control the symptoms of heart failure. و هەروەها ئەگەر هاتوو first و second line therapy نەیتوانی چارەسەری نەخۆشیەکە بکات بۆ بە تایبەتی بۆچی بۆ کۆنتترۆلکردنی ئەو نیشانانەی کە لە نەخۆشەکەیە دەرەکەوێت لە حاڵەتی heart failure. Disadvantage: the need for frequent dosing. The 3-time daily with the fixed dose combination product, and the common side effect is headache, dizziness, GI distresses, and expensive. واتە پێویستە کات باڵین فریکوێنسی دۆزەکەی زیاکەین لە ڕۆژێکە 3 بۆ 4 جار نەخۆشەکە پێویستە ئەو دەرمانە وەرگێت واروە با بڵێن کاریگەری لاوشەکانیشی بریتێلەوەی کە سەرە سوڕێ و ژانە سەرێکی زۆر ئەگرێ و هەروە دیسترسێک بۆ گاسترۆئینتێستینال تراک دروستەکە و لە هەمان کاتیشە ئەم درەگە ئەکسپێنسڤە. کۆتا کلاسی درەگ کە باسی ئەکەین دیگۆکسین site of action has positive inotropic effect leading to the enhance the contractility of the cardiac muscle, increase the cardiac output or increase ejection fraction percentage. واتە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی کە ماسوولکەکانی دڵ کۆنتراکتالیان زیاکەواتە کۆنتراکشنیان زیاکات بەمەش ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەوەی کە کاردیاک ئاوتپوت دڵ بتوانێت بە شێوەیەکی باش فانکشنی خۆی بکات پەمپێکی زۆری بڵات بکات بەبێ ئەوی پەستان بخاتە سەر ئارتریەکان بەبێ پەستان بخاتە سەر خوێنبەرەکان و هەروەها پەرسەنتجی ئیجێکشن فراکشنیش زیاکات. It decreases the extra additional unwanted sympathetic activity, decrease the heart rate, and it reduces the tachycardia, which is done by a compensatory mechanism. ئەبێتە هۆی ئەوەی کە هەنە حاڵەتمان هەیە کە بەبێ ویستی خۆی نەخۆشەکە سیمپەساتیک ئەکتیڤیتی زیاکات وەکو هارد ڕیت کەمەکاتەوە و هەروەها ئەبێتە هۆیکی تاکی کاردیا کەم ئەکاتەوە لەو نەخۆشانەیە تاکی کاردیا و برادیکاردیا پێچوانی یەکن تاکی کاردیاوەتە لێدانی دڵی زۆر زیاکات لەوانەیە ئەگە کەسێکی نۆرمال 70 بۆ 80 بێت ئەمە بگاتە 100 برادیکاردیا بە پێچوانەوە کە ئەگاتە 50 بۆ 60 ئەمانە ئەمەش ئەکیتر لە سوودەکانی ئەم درەگە کە ئەبێتەوەی کەمکردنەوەی حاڵەتی تاکی کاردیا کە وەکو تعویزێک بۆ ئەم نەخۆشیە بۆ کەمکردنەوەی هارد ڕیت تووشی ئەبێت. On the other hand, it will increase parasympathetic activity, which will also decrease the heart rate. لەلایەکی ترەوە ئەچی ئیش لەسەر چیەکات؟ لەسەر parasympathetic activity-یەکە زیایەکات ئەمەش ئەبێتە هۆی چی؟ decrease heart rate. لەو لاوتمان reduce sympathetic activity لەم لاڵین چیە؟ increase parasympathetic. Digoxin does not improve survival in patients with heart failure but does provide symptomatic benefits. واتە لەو نەخۆشانەیە کە هارت فەیلێریان هەیە ئێمە ناتوانین دیکۆکسین بەکاربێنین بۆی کە ئیمپروڤی سێرڤایڤاڵەکە بڵێن وەڵام نەخۆشەمان لە مردن ڕزگار کردیان تەواو گیانمانە حاڵتی کور بەڵام ئەتوانین ئێمە ئەو نیشانانی کە هەیەی کەمیکینەوە بە بەکارهێنانی ئەم دەرمانە. Digoxin has a narrow therapeutic index and this will make it easily to produce intoxication. Therapeutic index كما therapeutic index بريتيلا سيوكو للكتشركان ترى باسمان كر. It is a comparison of the amount of the therapeutic agent that causes the therapeutic effect to the amount that causes the toxicity. واتا lethal dose لسر effective dose أو دوزي كأجاتا أو حالتي لو درجة أو دوزي كبكاري هنين لتش amount كا effective لتش amount كشا توكسين دروستكات أم بيوتري therapeutic index. side effect براديكارديا وكباس ماكر لداني ضل كم تربي كاردياك أريسماتيك رؤادات بابلين لداني ضلو كهربائي ضل همويتيك أتشت nausea, vomiting, confusion and visual disturbance. سريجي جخوا وأرشته وشاوي بابلين disturbance زۆر بەباشی نابینێت تەڵخە بێ و پشتچاوەکانی ئازارێکی زۆریان بۆ دروستە بێت ئەمەش کاریگەرە لاوشەکانی بەکارهێنانی دیکۆکسین کە کلاسی شەشەم بوو لەو درەگانی کە بەکارهێنرێ بۆ نەخۆشی هارت فیلر.
Doses and frequency of digoxin. Adjust doses to achieve plasma digoxin concentration is 0.5 to 1 nanogram per milligram, and the most patient with the normal renal function can achieve this level with a dose of 0.125 milligram daily. ئەوانی کە ئەو نەخۆشانی کە ڕیناڵ فەیلریان نییە یاخود کێشەی گورچیلیان نییە لەم دۆزەیە ئەتوانن ئەو حاڵتە بەدەستبێنن کە پێویستەکە بەکاربهێنرێ ئەم دەرمانە. Patient with a decreased renal function or in the elderly should receive 0.125 milligram every other day. ئەمە کۆتاییمان هێنا بە pharmacological treatment. ئەو شش کلاسەمان باس کرد کە بەکارمان هێنا بۆچی بۆ کەسێک کە لە نەخۆشی هارت فەیلەرە. ئیڤالوێشنی ئێمە بۆ therapeutic outcome چییە؟ پێویستەکە چی بکرێت؟ Check after 1 to 3 months to ensure that your treatment was safe and effective with a high compliance. پێویستەکات دوای مانگێ بۆ 3 مانگ لەو بینە چێکی تریتمنتەکە بکەیت بزانین ئەم دەرمانانی کە بەکارمان هێناوە تەواو کێشەیان هەیە سیفن ئیفێکتیڤن کاریگەریان دروست کردووە نەیان کردووە نیشانەکان سیمتەمەکانی کەم کردوێتەوە یاننا. Ask patient about the presence the severity of symptoms and the how symptoms effective daily activity. بە دڵنیاییەوە پێویستە لە نەخۆشەکە بپرسین کە ئایا ئەو حاڵەتانی کە لە پێشترە هەیبووە ڕۆژانە کۆمەڵ نیشانی تیا دەرکەوتەوە بۆی ئەم نەخۆشاتۆ سەردانی دکتۆری کردووە. دوای بەکارهێنانی ئەم دەرمانانی کە ئێمە باسمان کرد پرسیار لە نەخۆشەکە بکرێت ئایا ئەو حاڵەتانی کە لە پێشترا بۆ دروست بوو ئێستاژ هەرەتە یان شێوازەکەی چۆناهیە بۆ نمونە شەکەت ئەبی هەناسە تۆنگە بێت سیەکانت کێشەیانە بێت سەرسنگت یێشێت نایەشێت ئەم کۆمەڵە نیشانانی کە پێشتر هەی بووە لە دوای بەکارهێنانی ئەم دەرمانانە پێویستە چی بکرێت ئیڤالوێشن بکرێت پرسیار لە نەخۆشەکە بکرێت بزانین ئایا وەکو خۆیەتی یان باشتر بووە. Peripheral edema to know the effectiveness of diuretic پێویستە بزانین کە ئایا پەلەکانی هەڵئاوسانی هەیە یان نیەتی بۆی بزانین کە ئەو درەگانی کە بەکارمان هێناوە دایورتیکەکان بە تایبەت ئایا ئیشی خۆی کردووە یان نەیکردووە بۆتە هۆی ئەوەی کە ئەدیماکە نەهێڵێ بۆتە هۆی ئەوەی کە شلەیەکی زۆر لەشە بکاتە دەرەوە ئایا ڕیتێنشنی کردووە بۆ سۆدیۆم مۆتەرۆوانی کە باسمان کرد ئەمانەش لە چی لە دوای چەند بابڵی مانگێک بۆ 3 مانگ دوای کە نەخۆشەکە سەردانی دکتۆرەکە کاتەوە پێویستە کات ئەم پرسیارانەی لێ بکرێت. Monitor blood pressure to ensure that the symptomatic hypotension does not develop as a result of the drug therapy. ئێمەکو باسمان کرد پێویستەکە دۆزەکان بە تەدریجی بەکاربێنین لە کەمەوە دەست پێ بکەین وتمان بۆ لەوانەیە حاڵەتی هایپۆتێنشنمان توش بێت لەبەرەوە ئێمە دوای ئەو ماوەی کە چارەسەرمان بۆ کردووە پێویستەکە چی بکەین متابعەی بڵد پرێژەری بکەین بزانین ئایا نەگیشتە حاڵەتی هایپۆتێنشن فشاری خوێنی ئەوەنەدا نەبەزیوە کە ببێتە هۆی تووشی حاڵەتی شۆکی بکات لە ئەنجامی بەکارهێنانی ئەو دەرەگانی کە بۆمان نووسیوە. Body weight is a sensitive marker of fluid loss or retention and the patient should weigh themselves daily. واتە ئێمە پێویستەکە کێشی نەخۆشەکە بکەین بزانین ئایا لەبەرەوەی ئەمە مارکەرێکی باشە ناسەرۆیکی باشە بۆی کە بزانین ئەدیمای هەیە بۆی بزانین هەڵئاوسانی هەیە یان نا بزانین فلوودێکی زۆر لە شیان لۆست بووە یان نا. Cough with sputum was indicate the pulmonary congestion بۆی ئێمە بزانین کە نەخۆشەکەمان تووشی حاڵەتی پەڵمەنەری کۆنجێشن نەبووە متابعەی کۆکەکەیەکەیم بزانین ئا کۆکەی هەیە ئەگەر هەیەتی بابڵێن بە بەڵغەمەوەیە یاخود کۆکێکی نۆرماڵە ئەمانش وەکووتمان ئەبێ لە دوای ئەم ماوەیە کە تریتمنتمان بۆ کردو ئەم پرسیارانە بکرێت. Physical intolerance 6-minute walk test 6-minute walk تستی بۆکەیت 6 دقە دوایەوەی کە ڕاضەیەکی نۆرماڵەکات دوایەوە کۆمەڵێک تست هەیە بۆ یەکی بزانین ئایا تەحمولی ئەوواکات تەنگە نەفەسی نابێت بڵد پرێژەری بەرز نابێتەوە وەکو کەسێکی ئاسایی تەعاملەکات یاخودنا ئەمانی کە باسمان کرد هەمووی چی بوون
evaluation of therapeutic outcome لەبەرەوە پێویستەکات لە هەموو حاڵەتێکە پێویستەکات ئێمە outcome evaluation بکەین بۆ تھراپیوتیکی کە بۆ درەگە بۆ مێدیسنێکی ئێمە بەکارهێنین بزانین ئفکتیڤ یان ئفکتیڤ نییە نیشانەکانی کەم کردوێتەوە لە سەری یاننا بۆ ئەوی بتوانین ئێمە لاینێکی تر هەڵبژێرین ئەگەر بزانین ئەم لاینە سوودی نەبووە بچینە سەر لاینێکی تر یاخود دۆزێکی تر درەگێکی بەهێزتر بۆ ئەوەی outcome بە نەخۆشیەکە بکەین.